سلاوتان لێ بێم کاتتان باش. دیارە دوا بدەوەی کە شاندێکی حکوومەتی هەرێمی کورسان لە بەغدا گفتوگۆ و کۆمەڵێک کۆبوونەوە ئەنجام دراوە لە نێوان هەم شاندێکی حکوومەتی هەرێم هەم بەرپرسانی حزبی و حکومی لە بەغدادە. تاوەکو ئێستا دەرەنجامێکی ڕوون نیە لەسەر ئاکامی سەردانەکەی شاندەکەی حکوومەتی هەرێم و بەردەوام هاوڵاتیانی هەرێمی کورسانیش لە دوودڵیەکی زۆردان سەبارەت بە بڕینی بوجم وچەی هەرێمی کورسان لەلایەن حکوومەتی عێراقی. من تا ئازانیاری زیاتر و ورتر وەربگرم سەبارەت بە عاقیبەتی پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغدا و چارەنووسی ئەم شاندەی کێسە لە بەغدا دەتوانێت بە دەستێکی پڕەوە بگەڕێتەوە و هۆکاری دروست بوونی ئەم بارودۆخی کێسە هاتۆتە پێشۆکە کار بگاتەوەی حکوومەتی عێراقی بوجم وچەی فەرمانبەرانی هەرێمی کورسان بە شێوەیەکی تەواوەتی ببڕێ. من بۆی کە ئازانیاری زیاتر لە سەرم بابەتە وەربگرم و گفتوگوی زیاتر لە سەرم بابەتە بکەم سەبارەت بە دکتۆر غالب محەممەد ئەندامی پەرلەمانی عێراق لە فراکسیۆنی گۆڕان میانمە. دکتۆر، پشمۆ خاڵی سەرەتە، بۆچی بارودۆخی پەیوەندیەکانی هەرێم و بەغدا بەم ڕۆژە گەیشت کار بگاتەوەی کە حکوومەتی عێراقی بودجە موچی سەد لە سەدی حکوومەتی هەرێمی کوردستان بوری؟ سڵاوم هەیە بۆتان و بۆ بینەرانی خۆشەویستان. طبعاً ئەسڵی مەوزوعی کێشەی هەرێم و بەغداد لەسەر نەوتە. بەڕاستی هەرێمی کوردستان لە 2009 دەرەکات و بەڕاستی یەک بەرمیل نەوتی نەگەڕانەتەوە بۆ عێراق و هەموو جارێکیش اتفاقەکە لە اتفاقەکەی پاشکەسە بێتەوە. هەر کاتێک نەوت دابەزێت ڕاتۆ بەغاڵە نەوتە تەسلیمەکەم، هەر کاتێک کە نەوت بەرزە بێتەوە لە تەسلیمی ناکەم و کێشە دروستەکات. ئەوەی کە ئێمە توانیمان لە موازنەی 2019 بیکەین، توانیمان نەوت موچەی فەرمانبەران دوور بخەینەوە لە کێشەی نەوتوانە. وەڵام ئەمساڵ ناتوانین. ئەمساڵ بەوەی ئەوەی کە بۆ زانیاری جەنابت ئێمە ئینتاجی ڕۆژانەمان لە عێراق 4 ملیۆن و نیو بەرمیلە. ئێستا سۆمۆ ناتوانێەوە بنێرێت. خۆتزانی لە مانگی لەیەکی پێنجەوە تەخفیف دروست بووە و ئۆپک فەرزی کردەوە بە سەرمانە ملیۆنێک و 600,000 بەرمیل بنێرین بەوەی عێر هەرێمی کوردستان. یعنی ئەگەر هەرێمی کوردستان 500,000 بەرمیل بنێرین بە ملیۆن و 200، تۆ تەسەوری کە بە 40 دۆلار چۆن نەتوانی ئەم هەموو داهاتە کۆکەیت؟ یعنی لەبەر ئەوە ئەبوایە حکومەتی هەرێم کە هاتن دیفاقیان کرد لە مانگی یەکی 2020 ئیلتیزامیان بکردا 250,000 بەرمیلەکەیان تەسلیم کرا و بەتایبەتی ئێمە استیفادەمان نەکرد و خۆیان بە تەقریر و بە داتای خۆیان ئەوەی کە ئەگە 250,000 بەرمیلەکەمان دەست کەوتایە 12 تریلیۆنمان دەست دەکەوت کە موچی فەرمانبەران هیچ کێشەیەکی لە بۆوان خزمەت گوزاریش بکەین. بەس ئەمان 250,000یان نە، هەموو نەوتیانیش فرۆشتووە، پارەی 250,000یان دەست نەکەوتووە. ئێکەواتە هەر کەسێک تۆزێک عەقڵی حیساباتی هەبێ، هەر تاجرێکی بەسیت بێن، دوکاندارێک بێنم پێیان بڵێ کاکە من ئەمە ئەفرۆشم، ئەمە بفرۆشم 3 ملیارم دەسەکەوێت، ئەمە نەفرۆشم 6 ملیارم دەسەکەوێت. هەڵە بە کاکە بڕۆ 6 ملیارەکە وەرگرەوەی بۆ خۆت عەزت دێتی دەریێنی تو ئەی فرۆشی تو نەقلەکەی. بەڵام من پێم وایە ئەمە لەبەر کۆمپانیاکانی خۆیان و دزی و فزیەکە لێرەیە حەزیان لەوەیە کە ئەمە دەرهێنن و بفرۆشن. کێسەمان دەریانێ نافرۆشتویانە و بڕەپارێکی وەشیان دەست نەکەوتوو کە ئیدامەی ناوخۆی پێ بدەن و لەم لاشۆ بەغدا بڕیوێتی. ئاخیبەتی ئەم پەیوەندیانە بە کێو دەگا؟ ئێستا شاندێک لە بەغدایە، ئایا تەسەوریواکی چاوەڕێواکی لەم شاندە بتوانێت ڕێککەوتنی بکات لەگەڵ حکوومەتە کاتی عێراق؟ وڵای ئوستاد، شاند لە بەغدا ناتوانێت هیچ بکات. ئەم شاندە بەتایبەتی ڕۆشتووە بۆ دەستماچکردن. ئەبوایە شاند ئەگەر بڕوا بۆ قەرار ئەمانە هەرچیش بێ دوای دێنەوە بۆ لای مەسروور بەرزانی بۆ ئیتفاقیان بۆ بکە. پێم وایە مەسروور بەرزانی ئەگەر خۆی ڕازگۆ بووایە لە معادلە خۆی ئەچوو لەوێ ئیتفاقی کرد چی بیوستە ئی کرد. یعنی من پێم سەیرە کاکسەکە قسەیەکی جوانی کرد، گوتی کە ئەڕوا بۆ لای ترامپ نێچیر خۆی تەنیا ئەڕوا دوو جێگرەکەی نابا. بەڵام کە ئەڕۆن بۆ دەستماچکردن هەموو گۆڕان و یەکێتی ئەنێرن بۆ دەستماچکردن، بەڵام خۆیان لە ماڵە دانیشتوو. یعنی تۆ ئەسڵی مەوزوعەکەی تۆ نەوتەکەت بردووە، تۆ داهاتەکەیت کۆ کردووە، تۆ خواردووتە فەرم خۆتش بڕۆ دەستەکە ماچکە و پارەکە بارەی ئەو خەڵکە بێنەکە خوراوە. یعنی ئەمە ڕاستەکەی دووهەم ئەم یعنی من شتێکم پێ سەیرە ساڵێکە هەر باسی ئەوەکەن ئەڵان حکوومەتی عێراق 384 ملیارد دۆلار قەرزدارە. باوەڕ کە بوو بووە مشکلەیەکم ئەمووت بەس بزانم ئەم 384 ملیارە چییە. یعنی عێراق نەیداوێتەوە هەرچی حیسابات مەکرد ئەم هێنا ئەم برد موازنەی عێراقش ئەوە نییە کە ئەوە نەبکە. دوای بۆم دەرکە سەیرەکەم مانە ئێسکو پرووسکی ئەنفالەکانمان ئەفرۆشن بە ئەوان، ئەڵێ یەک ئەنفال مقابل 600,000 دۆلار. ئەوە عیبەیە، ئەوە عیبەیە، ئەوە کەمکردنەوەی ئاستی مرۆڤایەتییە. ئەوە تۆ هاتووی شەیدەکانمان، دەرکراوەکانمان، معوقینەکانمان هاتووی مقابلەت کردووە کردو ئەوە پارە ئەڵێ تۆ ئەوم بەرێ. یعنی تۆ واز لە نەوتووینەکە نێناوە کە فرۆشتۆ دەردێنەوە. ئێستا کەوتیتۆ گیان من پێم سەیرە ترسم ڕۆژێک لە ڕۆژان مستەشفیەکدانە کلێو گورچی لەمانی بفرۆشنەمانە. یعنی بەڕاستی وای لە هاتووەمانە بوون بەش مافیایەک بەسەر خەڵکە. کاکە ناتوانی ئیدارەی بدەی بڕۆڕۆ بۆ ماڵ باکە ستر بێ ئیدارەی بدە. من بۆ پێتەڵم بۆ پێتم وتۆ سەرۆکی حکوومەت و سەرۆکی هەرێم بۆی بتوانی موچەی تۆ ناتوانی موچەی خەڵک بدەی بۆچی ناڕۆیتەوە بۆ ماڵ؟ حکوومەتی هەرێم ئێستا لە بەرامبەر ڕووفاتی ئەنفالەکانە داوای پارەی لە حکوومەتی عێراقی کرد. تەقریرەکان هەیە و تەقریر حەزەکەی بۆ جەنابتی ئەنێرم بە PDF داوای 384 ملیارد دۆلارەکە ئەڵێ حکوومەتی عێراق قەرزدارە.
حکومت عراق دوتی لسر چی قزام جنی سیدی ام تقریران بکا هاتو الله 200,000 انفال مانه یا هر انفال 300,000 دولار اکاتا $160 مليار ده هزار زامار مانه یا اونا 150,000 دولار اونا پاره اکا 18,000 سجنای سیاسی مانه یا اونا پاره اکا ام بدبختانه هیچیان ور نگردوها يعني اوي كه خوش لو ابو هر دنيا كه اوچو تسليمي او ورقه كردو دنيا خوب شاندان بيني زندان سياسي خوب شاندان غنه موچمانيه ام چو پارل سريان ورغري اي پارل سريان ورغري او موچيانيه يعني عيبه تو بي شهيد كان يعني اما لجي دجاتي وبي بين مستشاركان بين داتكه كه حكومت عراق سر لمن باشتر بو هاد ناي مستشاركان بو مانوسي الالف اوتا همو يعني دياري كرو الله امانه حكم على سر بيانغرن كتي ليرم بن دياري ورغرن 2 مليون و 3 مليون و 4 مليون و ديو خانانه ورغرن ولوج هاتو ناتو اني اما يان بو تعويسكا هاتو ان اسكو بروسيا ان فالكان ما نفروش بحكومة العراق يعني ما عيبه دكتور يسوي كخلق زور بالشاوراني ليه برسي كوتاي هات نيا باردوخي و دابش كني موچه بدرجه يك لا بلاي يك اما موچه دابش كردنا موچه دابش كريت اگر دابش كري بدر لمانگا چك قصه هيل سروي كمانگا دابش كري ادامه باردوخي كبو دره تاو كوجشني قربان دواتر بم شوي دروز بيتواني ام موچه كه دابش كرا هيت شار نوسي موچه كاني ديكه دياريه بي يا خود بم شوي غمزه سامينه تو من پي موايه اگر امانه يعني موچه دابش بكري يعني موچه بيت دبيت اما همو مان بيكوا ام هفته دا هفته دا تو هفته يك كا كازمي ابي دنگيله سر بدري همو مان براس كراوي برون بلاي كازمي بلاي دنگ بي ادين بنو سابي رسمي بي مان بلاي موچه دابش من موچه تام بوريرم اگينا من بو دنگ بدن بتو تو موچه من بوريت اگينا بس من پي موايه نايكن لبرو پارتي يكيتي پارتي چوا دو وزیری بو خوی داناوا یکی دیش چو وزیری کی بو خوی داناوا بو وزارت کان خوی اتند دنگدن کوات امانه شری وزارت کان شری موچ خورا نگر اوت ایم منو کا اکثر کو طرح ماک داول همو ان پارلمان کان کمل کان لگی جناب تاو الیم تکایا باب یکوا بروی نو سراوی تقدیم گین بلین دنگ نادین ام حکومت هتا مو چی فرما بران یم ندری کی شی فرما بران یم دور خنول کی شی خوتا چی تنه بیکن کشتری جمال گل عاد بالعبد المهدی ان برن راو ای بلا بلا امانه لی جامع نکر امانه لی جامع نکر لمانگی یکوا با نو تی اندستیم کری نو تی اندستیم نکر و که تسلیمی آن کرد هر چه پوشی آن لیان کرد تمام گیشه با حساب به دکتر یعنی اگر بیا تو رکوتی که تازه لگه کاز میاد بکریم بالا مگه حکومت هرم هر پی پابنده به همه سیناریو دوباره بیتو نه تو اس حکومت هرم بقصی خوی آن لر پابنده بین اتر به پابند دیش بن یعنی بر راستی به پابند بن و هول بدن استاد یعنی تو تصور مکه چیتر عراق هر موازنه عراق ناتوانه تریلیون نیویورک بو بنری موازنه عراق خو ایتر و دا رجل برو نو تخ نچ تا او است برزی ناتوانه تریلیون نیویورک بو بنری اینا کی تو موظف کان ملیون یک 200,000 کس کا کا بن دیوارکان جواب کیرو من دیوارکان جواب کرو یا یک چی پارتی خو پاری بن دیوارکانی خو بده یا ک نای شیدا بازور ک میبکاتو نا کری لسر موچک فری فعلی ما مصد دوام خو یک موظف دوام خو یک مرور دوام خو یک لا نه کان خو دوام خو نه کان ک دوام خو نه بو موچک یان کم کریتو لپلپینا اوی که بندی وارگ نمال دانش تو میلیون و حوصله دزار وارگ ری. کوتاه پرسید. شو با شاورنی که دیو فرما برانی هری میکردن رگا از زوری نه شاوری هم که بزن تو چیام پیالی لبخ دید آگه داری بار دخت. من پیام ما اما احتمالی زوره بدريت. تو که پارکه هات بوده اولیار. پارکه تو تولید بزن مسلمی که به بوده میاد. بلام بو هفت بو مانگانی داتو بر راستی ابی حکومتی هریم چیتر تسبت چاکسازی لناو خوی به تواوتی چاکسازی نگه او چاکسازی که باسیلی وگنو چاکسازی کلاواد چاکسازی که حوصت هزار من دیواره در کرید و هول بدرید که لگل عراق اتفاق و اگر اجنایی که اتوانه نوتکی خوی بکار بینه و اتوانه موچه فرمان برام ده رازگونی اگر بتوانه بلا موچه فرمان برام ده دوست پاس با براز دکتر غالب محمد نامی پارلمان عراق وی که جویستی من رون کرنه وی که برچارونی اگو لسر آینده پیمونده کانی نیوان هریم و بغدا ولما كاتا لا سر كيشو گرفتگاني نيوان هريم و بغداد آينده بودجه و موچي فرمانبراني هريم كردستان.